سلێمانی ژمارەیەکی بەرچاو لە هونەرمەند و شێوەکاری تێدایە. بەڵام ئەوانەی کە هونەرەکەیان بردووەتە ئاستێکی تر و لەڕێی دروستکردنی کارتۆنەوە هەوڵی بەرهەمهێنانی فیلم دەدەن، ژمارەیان لە پەنجەی دەست تێناپەڕێت و ئاریژێک یەکە لەو هونەرمەندانە. ئاری لەسەر ئەو نمونەیی کە لە دەفتەری سکێچەکەیدا دروستی کردووە کارەکانی دەگوازێتەوە سەر تابلێتەکەی دەستی و لە ڕێیەوە فیلم کارتۆن بەرهەم دەهێنێت. وەک هەر مناڵێک لە مناڵەوە لە تیڤی ئێمە تەماشای کارتۆنەکەین، ئەو کاتە لە تیڤی ئێرانیەکان تەلەڤیزۆنی ئێرانی بوو کە تەرەدەسێ بوو، ئیتر وردەوردە ئێمە لەگەڵ کارتۆنە گەورە بووینە. بەس مندا نەبڕۆم بکو بڵێن کە عیبە تۆ گەورە بوویتە و سێری کارتۆن مەکە و کە پیانەوت سێری پاپای مەکە، بەڵام تاوەکو ئێستەش هەر تەماشای کارتۆنەکەم. کارەکانی ئاری هەر لە دروستکردنەوەی کەسایەتی ناودارەکانەوە دەست پێ دەکات تاکو بەرهەمێنانی کورتە فیلمی کارتۆنی کە تێیدا پەیامی مرۆڤانەیان هەڵگرتووە. ئەو کاتە چالێنجەکە بوو لە ئینستاگرام کە دروستکردنی شەش کەسایەتی بوو کە خۆت حەزلیەتی. هیچ لە شەش کەسایەتی شەش کەسایەتی کوردم هەڵبژار لە نێوان هەر چوار پارچەی کوردستانە، یەکێک لەوانە ئەحمەد کایە، زەکەریا، فرمێسک، نەجمی نوقمامی، نەڤین محەممەدزادە لەگەڵ باچێتی حیاروە. من یەکەم ڤیدۆکە کردم بە 2018 بوو، وابزامیان 2018 بوو کۆتایگانی 2018 بوو کاتە دەستم پێ کرد، بەڵام تەواوم نەکرد تاوکو لە 2019 تەواوم کرد. بۆ نمونە لە ڕێی ئەم کارتۆنەوە ئاری هەوڵی داوە ڕەخنە لەو سیستەمەی حکومڕانی بگرێت کە بەهۆی چالاکی سیاسیەوە مرۆڤەکان لە سێدارە دەدات. گەر ئەگە دەربێت لە دەرەوەی وڵاتیان لە هەر شوێنێکی کە لە هەر کۆمپانیەکی فیلم کارتۆن کە کارەکەن بە گروپ کارەکەن، بەڵام من ئەوەی کە هاتم تا ئێستا هەر تەنها خودی خۆم بووە. ئەوش کە ڕسمێک دروستەکەی تۆ پێویستە لەسەرت کارەکتەرەکە دروستەکەیت، ئەجواکەی دەوروپشتی باگراوندەکەی هەر خودی خۆتێکی لەرو وێنەکەی دروستەکەیتەوە تۆ بێت وێنەکەی دوای ئەوەش هەمان شێوە دروستکەیتەوە، مەگەر چۆن ئەگەر پارچەیەکی کۆپیکەیتەوە ئەگەر پێویست پێ نەبێ بجوڵێتەوە، بەڵام هەر وێنە کە جوڵایەوە ئەبێت دیسانە دروستکەیتەوە. قورسی زۆرە، کاتێکی زۆر زۆرە تا باچیانی واتیەکە بێزاربی، بەڵام گرنگەوەیە کۆڵی لە نەردوی کە تەواوە بێت هەموو شتێکی لەبیرەکەی کە چەند هیلاک بیتە. هونەر هەمیشە وەک ئامرازێکی باڵا سەیر دەکرێت بۆ گەیاندنی پەیامی مرۆڤانە. ئاریش لە ڕێی بەهرە و توانەکانیەوە ئەندێشەکانی ناوەوەی بە دروستکردنی کارتۆن بە دەوروبەری دەگەیەنێت. ڕێباز مەجید، دەنگی ئەمریکا، سلێمانی.